سڵاو خۆشەویستانم، خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە شاشە جوانەکەی کەناڵی ئاسمانی پەیامەوە بە یارمەتی خۆی گەورە و پاشان هاوکارانم بووینە میوانی ماڵەکانتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەی پەیامی تۆ. بەڕێزان ئەمڕۆش لە شاری سلێمانی و بە دیاریکراوی لە بەردەرکی سەرای شاری سلێمانین دەمانەوێت گفتوگۆیەکی دیکەی هاوڵاتیان بۆ ئێوەی ئازیز و خۆشەویست بگوازینەوە بە ئومێدی ئەوەی بەرنامەی ئەمجارەشمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست بێت. بەڕێزان دەمانەوێت گفتوگۆ بکەین لەگەڵ هاوڵاتیانە لەسەر بابەتێکی کۆمەڵایەتی ئەویش پێزانینە. ئایا تا چەند پێزانینت هەیە بەرامبەر بەو کەسانەی کە ڕۆژ لە ڕۆژان چاکەیان لەگەڵ تۆدا کردووە؟ ئایا تا چەند سوپاسی ئەو کەسانە دەکەی کە ڕۆژ لە ڕۆژان لەگەڵ تۆیا چاک بوون، هاوکارت بوون، هاوخەمت بوون، سوودیان پێگەیاندویت؟ تەوەری بابەتەکەمان لەسەر پێزانینە. با بزانین هاوڵاتیان تا چەند پێزانینیان بۆ خەڵک هەیە و تا چەندیش خەڵک پێزانینی بۆ ئەوان هەیە. بە ئومێدی ئەوەی مرۆڤەکان هەموویان پێزانینیان بەرامبەر بە یەکتری هەبێت و ئەوەی لای بەرامبەرەکانیان متمانەیان نەدۆڕێت. ئێوەی ئازیز و خۆشەویستم بینەرمان بن بۆ گواستنەوەی پەیامێکی دیکە بۆ سەر شاشە جوانەکەی کەناڵی ئاسمانی پەیام. فەرموون با پێکەوە گوێبیستی وەڵامەکان بین. بابەتەکەمان لەسەر پێزانینە، تۆ ئەگەر ڕۆژ لە ڕۆژان کەسێک چاکەیەکە لەگەڵا بکات، ڕێزێ لە تۆ بنێت، هاوکارت بێت لە کاتی تەنگانەیە، تا چەند پێزانینت هەیە، تا چەند سوپاسگوزاری ئەو کەسەیت؟ وەڵایی من زۆر زۆر پێزانین و پێشی ئەزانم و منیش لە کاتی خۆیا هاوکاری ئەکەم و یانی هاوکاریشی ئەبم. جەنابت تا چەند پێزانینت هەیە بەرامبەر بەو کەسانەی کە ڕۆژ لە ڕۆژان چاکە لەگەڵ تۆیا ئەکەن؟ تەبعەن ئەو کەسەی چاکە لەگەڵ من ئەکا ئەبێ منیش ڕێزی لێ بگرم، ئەبێ ئیحترامی لێ بگرم و و بە هەموو شێوەیەک منیش چاکەی لەگەڵا بکەم. سوپاس گوزاری ئەو کەسانەی کە باشن لەگەڵت. ئەی تەبعەن چۆن بەڵێ. تا چەند پێزانینە بۆ ئەو کەسانە هەیە کە چاکەیان لەگەڵ تۆ کردووە؟ وەڵا ئەوانەی کە چاکەیان لەگەڵ منا کردە زۆرن، یعنی هەیە، یعنی برادەرم هەبووە زۆر چاکەی کردووە، خراپەشم کردووە لەگەڵ، یعنی نەیداوەتە چاومە. یعنی هەر چاک بووە لەگەڵت؟ هەر چاک بووە لەگەڵم بەڵێ. سوپاسی ئەو کەسانە ئەکەی تۆ بەردەوام یاخود پێزانین هەیە بۆ ئەو کەسانەی کە چاکە لەگەڵ تۆیاکەن؟ ئەی چۆن سوپاسیان بۆم؟ سوپاسم هەیە بۆ هەموو کەسێ چاکەم لەگەڵا بکا. یعنی من پێ دەڵێم برادەرم هەبووە خراپەشم کردووە لەگەڵ، هەر چاکەی کردووە لەگەڵما. تا چەند پێزانینە بەرامبەر بەو کەسانە هەیە کە ڕۆژە لە ڕۆژان لەگەڵ تۆیا چاکەیان کردووە؟ ئینسان خۆی دوو جۆری هەیە، هەنێ ئینسان هەیە پێی نازانێ، هەنێکیش هەیە هەمیشە ینی کاریگەری کەسانی بەرامبەری کە چاکەی بەرامبەرەکەن لەسەر ئەمێنێتەوە. جا ئیتر ئەو ئینسانانش بردویانتەوە کە چاکەم یان لە بیر ناچێتەوە، چاکە لە چارەنووسیان ئامێنێتەوە. لە جەنابتە پرسم کاتێک کەسێ چاکەی لەگەڵ تۆیا کردبێت، ڕێزی لە تۆ گرتبێت، تۆ تا چەند پێزانینە بۆ کەسەکە هەبوو سوپاسی کەسەکە کردووە؟ ئێوە هەموو ڕێزی لێ گرم و مادەم ڕێزی لێ مکردە من ڕێزی لێ گرم و حرمەتی لێ گرم و ئەیێنم بۆ ماڵ و خزمەتی یەکەم و هەی لەگەڵ پیاوی باشە نەوەک پیاوی خراپ. کەواتە پێزانینە. تەقوە پیاوی باشە. باشە جەنابت تا چەند ڕۆژ لە ڕۆژان ئەگەر کەسێک چاکەی لەگەڵ تۆیا کردبێت ڕێزی لە تۆ نابێت، پێزانینە بۆ کەسەکان هەیە، سوپاسی کەسەکانەکەی؟ بەڕاستی ئەوەی بە خوای گەورە فەرمێ ولم یشکر الناس لم یشکرنی، خوای گەورە مەبەستی لەوەیە کە کەسێ چاکە لەگەڵکە ئەگە تۆ پێ نەزانیت ئەو ئینسانە پێ نەزانێت، واتە سپاسی خوای پەروەردگاریش ناکە کە ئەو هەموو نەعمەتانەی پێبەخشیوە. واتە ئەگەر مرۆڤەکان سپاسی مرۆڤەکان نەکەن سپاسی خواش ناکەن؟ بە تەئکید، بە تەئکید هەر ئینسانێک کە سفەتێکی جوانی تیا بوو ئەو سفەتەی ڕەنگەیاتەوە بۆ سەر هەموو شتەکان، بۆ سەر هەموو خەڵق بە گشتی. ئەوە کردەوە چاکەکان وایە لە ئینسانە کە مرۆڤ چاکەی تیا بوو ڕەنگەداتەوە. خوای گەورە ئەفەرمێ عباد الرحمن يمشون على أرض هونە، واتە کە ئینسانە چاکان بە ئەرزی شاڕۆن هەتا ئەزێت و ئازاریان بۆ درەخت و بۆ ئەرز و بۆ مرۆڤەکانیش نابێت بە دڵنیاییەوە. کاتێک کە کەسێک چاکەت لەگەڵا ئەکات تا چەند پێزانینت هەیە بۆ کەسەکە، تا چەند سوپاسگوزاری کەسەکەیت؟ هەتا حدێکی زۆر زۆر، یعنی کە ئەونەی بگاتەوەی تۆ بزانی چاکەیە بەرامبەرە کرێ زۆر زۆر پێزانم. قەت هەب عەفو هەتا بشتوانم لە شوێنی خۆمانی بمێ حەقی بۆ بکەمەوە توانم چاکەکەی بمەوە. چاکەکان بە پێی چاکەیە چاکەی وایە هەتا هەتا لە بیر ناچێتەوە چاکەی وایە شتێکی وەختیە مەسەلەن. چاکەی وا هەیە چایەکە. چاکەی وا هەیە چایەکە چاکەی وا هەیە تۆ مثل کابرا ناناسی شتێکی لێکەوە لێکە تۆ ئاوڕێتەوە ڵێ زۆر سپاس ماڵاوە بێ چاکەی وا هەیە بە پێزانینەوە. بەڵێ ئەی تەبعەن بە هەموو جۆرێک پێزانیم و سوپاسیەکەم. کاتێ کەسێ چاکە لەگەڵ تۆیا ئەکات ڕێز لە تۆ ئەنێت هاوکارتە لە کاتی تەنگانەیە تا چەند بەڕێزە پێزانینت بۆ کەسەکە هەیە و سوپاسگوزاری کەسەکەی؟ وەڵاهی بڵێم ئەوە هەموو کاتێکە بێت تۆ سوپاس گوزاری ئەو کەسە بیت چونکم ئەو هەموو هاوکارێکی خۆی هەرچی توانای خۆیتی بۆ توی کردووە تۆ جەبێ عینە شت مقابلی ئەوە پاداشتی بێتەوە. خۆ مەرجیش نییە تۆ وەکو خۆی پاداشتەکەی کەسەکە بەیتەوە، بەڵام خۆشە مرۆڤ پێزانینێکی هەبێ بۆ بەرامبەر. بە تەئکید ئەبێ هەبێت، ئەبێ هەموو ئینسانێک چونکوم مرۆڤایەتی بە تایبەتی ئەبێ هەموو چاکە و کردەوەیەکی باشی هەبێ نەک شتی خراپ لە پشتەوە بیکەیت. تۆ کاتێ چاکە لەگەڵ کەسێکا ئەکەی بەرامبەر پێزانینێ هەیە، هەست بە چی ئەکەی لە ڕووی دەروونییەوە؟ وەڵایی بڵێم هەست بە ڕۆحیانەتێک یانی شتێک هەیە کە پێی مورتاحە بی ویژدانی خۆت ئاسوودە ئەکەی لەوەیە. برادەرم هەبووە زۆر چاکەی کردووە خراپەشم کردووە لەگەڵ یانی نەیداوەتە چاوما. جا ئیتر ئەو ئینسانانەش بردویانتەوە کە چاکە یان لە بیر ناچێتەوە چاکە لە چارەنووسیان ئامێنێتەوە. ئینسانە چاکان بە ئەرزیشا ئەڕۆن هەتا ئەزێت و ئازاریان بۆ درەخت و بۆ ئەرز و بۆ مرۆڤەکانیش نابێت بە دڵنیاییەوە. من هەر کەسە چاکەم لەگەڵا بکا زۆر زۆر پێ خۆشحاڵم و زۆر مەمنونیشی ئەبم. کاتێک کە تۆ چاکەو لەگەڵا ئەکرێت ڕێز لە تۆ ئەنرێت لە تەنگانەتا کەسەکان هاوکاری تۆ ئەبن تا چەند پێزانینت بۆ بەرامبەرەکان هەیە تا چەند سوپاسگوزاری کەسەکانی؟ زانین چی بوارەکەی تۆ چاکەکان ئاخر بە بواری سیاسی چاکەی سیاسی جواب بەمەوە یا بە چاکەی بوارەکە کۆمەڵایەتی واز لە سیاست بێنە بابەتەکە کۆمەڵایەتیە ئەمڕۆ ئێستا چۆنە ئەمڕۆ ئێستا ئەگەر مەبەستی من ئەوەیە بۆ نمۆنە کەسێک با بڵێن بۆی ڕوونتر لە من تێبگەیت کەسێک یەت قەرز ئەدا بە تۆ کەسێک دێت بۆ نمونە تۆ کرێنشینی خانوەکە بۆ دۆزێتەوە بە کرێکی کەم کەسێک دێ بۆ نمونە ئەچی بۆ سەفەرێک نایەڵێ مەسرەف بکە مەسرەفەکەی خەرە سەرشانی خۆی تا چەند پێزانینت بۆ ئەم کەسانە هەیە تا چەند سوپاسگوزاری ئەم کەسانەی ئەبێ هەموو جارێ سوپاسگوزاری ئەو کەسانە بکەی کە مەسەن بە خەڵکانێک هەیە تۆ بیان دۆزیتەوە بە هەندیان وەرگری چاکەیان لەگەڵا بکەی پاداش چاکەیان بیتەوە بەس هەندێک کەس هەیە چاکەشی لەگەڵاکەی بە نوعێکی تر ئەو ئەو جواب ئەو ئەو ڕەد فعلێ ئەبێ. هەنێک کەش دیکەش هەیە مەسەلەن ئێستا ئێمە خاسەن زروفی ئێستای کە تێی کەوتوین ئەم زروفە ئابووریە کە بەهۆی ئەم زروفە ناسیاسیە ناعقلانیە دروست بووە هەندێک کەسێ مەسەلەن لە ڕووی نایە ئەسڵەن دینار لە گرفانیان نییە شتێ لە گرفانیان نییە تێگەی عزەتی نەفسی ڕێگەی پێنایە کە ئەوە بکە وانە بەڵام بەڵام ئەوە نیە ئەبێ ئێمە ئێمە ئێمەی کۆمەڵگا ئێمەی ئەو کەسانەی کە تۆزێک تۆزێک وەزعمان باشترە لەوانەیە کە وەزعیان خراپە ئەبێ بەوانەیە بڕۆینەوە مەسەرەن مامۆستایە مامۆسەرەن فەرمانبەرە مەسەرەن کارمەندی شوێنێکی ترە دندایەک پارەی پێ نییە کەسی پێ نییە عزەت نەفسی ڕێگەی پێنایە بتانی کەسە نزیکەکانی ئایا بچیتە ئەو گەڕەکەی کە مارکە مارکێتێکی لێ سەیری کە بزانە فەقیرە چووە چەندان شتی بە قەرز بردووە چۆ لە دوکانێک کرد هەوە هەواری پرسی مەسە ئەمە ئەمە لەم کاتەیە پێویستە تۆ ئینسان بەوانەیە بگەڕێتەوە قەرزەکانی باتەوە شتەکانی بۆ باتەوە. وەڵا بە تاکید سوپاسێکەم مادەم ساحەبی چاکە بێ بێت تۆ سوپاس کەیت کە بێ خاوەنی ئەو چاکە بێت تۆش چاکەی لەگەڵاکەیتەوە. سوپاسگوزاری. بەڵێ. لەگەڵ خەڵکە چاکە زۆر کردووە. وەڵی بای خۆمان کردو خەڵک چاکە لەگەڵ کردن چاکەمان لەگەڵ خەڵک کردو بە توانای خۆماندا چاکە گە بیکەی نایە بەحسی بکەی ئەوەندەی خوا بە نسیبی کردوێ کردو بە ئەو خوار خوازان کرد بەس میان نەم کردبێ. کاتێک کە خەڵک چاکە لەگەڵ جەنابتا ئەکات تا چەند پێزانینت هەیە تا چەند سوپاسگوزاری خەڵکی؟ من هەر کەسە چاکەم لەگەڵا بکا زۆر زۆر پێ خۆشحاڵم و زۆر مەمنونیشی ئەبم چونکە ئەگەر چاکەم لەگەڵا بکا بێ من سوپاسی بکەم. چون پێغەمبەر صلی الله فەرمێ من لم یشکر الناس لم یشکر الله هەر کەسێ سوپاسگوزاری خەڵکی نەبێ لەبەر ئەو چاکەی کە لەگەڵا کراوە یعنی سوپاسگوزاری خواش نابێ جا ماتوڵ کەسێک کە چاکە لەگەڵ نابکا بێم پێ بزانم و زۆر سوپاسی بکەم و مەمنونیشم. ئەگەر کەسێک پێزانینی بۆ بەرامبەرەکانی نەبێت ئەگەر کەسێک سوپاسگوزاری بەرامبەرەکانی نەبێت ئەم جۆرە کەسانە لای تۆ کێن و چۆن باسی لێوە دەکرێت؟ وەڵای کەسێک ڕوو لە خوا بێت و خوا بەڕاستی بناسێت ئیمانی بە خوای گەورە هەبێت ئەبێ هەر ئەوە بزانێ کە. چاکەی لەگەڵا خاوەنی چاکەی ئەوە بێت کە چاکەی لەگەڵا بات. قەت هەبووە چاکە لەگەڵ خەڵکاکەی خەڵک پێزانینی بۆ تۆ نەبێت؟ بەڵێ هەبووە کابرا بوویەتی بەس من هەر لەبەر خاتی خوا کردو خۆ لەبەر خاتیەوە نەمکردو ئەوەی کە کردبێتم لەبەر خاتی خوا کردو. ئەگەر کۆمەڵگا لەناو یەکاوە پێزانینیان بۆ یەکتری هەبێ سوپاسی یەکتری کەن لەسەر چاکەکردن و لەسەر ڕێزگرتن لە یەکتری پێت وانییە هاوکاریکردن یەکتری زیا بکا؟ بەڵێ کۆمەڵگا بەرەو چاکە ئەڕوا ئەو کاتە ئەوەی خەڵک هاوکاری یەکتری بکا کۆمەڵگاکەش بەرەو چاکە ئەڕوات و ئینسانیش دایمە لە ئاسوودەیی ئاژیت. کەسانێک هەن چەند چاک بی لەگەڵیانا چەند ڕێزیان لێ بنێیت پێزانینیان بۆ تۆ نییە سوپاسی تۆ ناکەن ئەم جۆرە کەسانە لای تۆ کێن و چۆن باسیان لێوە دەکەی؟ وەڵا ئەو جۆرە کەسانە نەبن باشترە لای من چۆن ئەوان ڕێز لە من ناگرم منی ڕێزیان لێ ناگرم. قەت هەبووە کەسێک تۆ باش بی لەگەڵیدا چاک بی لەگەڵیدا هاوکاری بی لە کاتی تەنگانەدا بەڵام ئەو پێزانینی بۆ چاکەکانی تۆ نەبووبێت هەستە بەوە نەکردبێت کە ئەم کەسە قەرزاری تۆیە؟ تەبعەن تەبعەن من کە چاکەم لەگەڵا کردبێ ئەو لەگەڵ منیان نەکردبێ تەبعەن ئەوە ئینسانێکی سپڵە و پێنەزانە. ئەگەر کۆمەڵگا لەناویەکا هاوکاری یەکتر بن پێزانینان بۆ یەکتری هەبێ و سوپاسی یەکتر کەن پێت وا نییە چاکەکردن بەردەوام بێ؟ بەڵێ تەبعەن ئەوە شتێکی باشە شتێکی چاکە. لە ئێستای هەستەکەی پێزانی لە ناو خەڵکا ماوە یاخود نەماوە؟ وەڵا ماوە تا حەد لە ناو بەعزێ کەسا ماوە چۆن نەماوە لە لای هەندێک کەس نەماوە کە ئەوەتەی هەن لەسەر حسابی ئەم خەڵکا ژین و لەسەر حسابی ئەم خەڵکا ڕۆن و تۆ قەت هەبوو ڕۆژە ڕۆژان چاک بی لەگەڵ خەڵکا وەکو خۆت خراپ و بەرامبەر کرێتەوە؟ زۆریش لە زۆر جاریشە نەک یەک جار نەک دوو جار. هەستە بریندار بووە؟ بەڵام تۆ نابێ واز بێنی ئەبێ بەردەوام بی ئەبێ تەحەمول هەبێ ئەبێ بەردەوام بی تۆ یەکێ چاگەیەکە کرد بە خراپی وڵامی یای تۆ نابێ واز بێنێ بێ هەر چاگە بکەیت. باش ئەگەر کۆمەڵگا لە ناوێکا هاوکار یەکتر بن چاکە لەگەڵ یەکترا بکەن پێزانینیان بۆ یەکتری هەبێت پێت وانیە چاکە بەردەوام بێت؟ بەڵێ چاکە بەردەوامەوە ئەو کۆمەڵگاش بەرەو پێشەوە ڕۆ هەنی ئەو کۆمەڵگا بەرەو پێشەوە ڕۆ. ئەگەر تۆ ڕۆژ لە ڕۆژان چاکۆ لەگەڵ کەسێکا کردبێت پێزانینی بۆ تۆ نەبووبێت سوپاسی تۆی نەکردبێت هەستت چۆن بووە؟ ناخۆشە بەتاکید بەڵام ئەبێ لە بیری کە چونکە تۆ ئینسانەکە ئەڵێ چاکەیەکە مەدەم بەدەم باوە بابی بات خون چاکردن بۆ خۆتە بۆ کەسەکەی بەرامبەر نییە هەستێکی نازانینیش خۆشە ئەگەر نا زۆر جار مرۆڤەکان ئیستا ڕەنگە گلەی ئەوەمان لێ بکەن لە بەرنامەکەدا بڵێ مرۆڤێ چاکە تەنها لەبەر خاتری خوا بکات ڕاستە زۆرەمان لەبەر خاتری خوا چاکە ئەکەین بەڵام خۆشە مرۆڤیش وەفای هەبێت وانە خۆی ژیان مەسڵەحەتە بەڵام خەڵک بە غەڵەت تێگا وازانم مەسڵەحەت هەر ئەوەیە کە کەسێک چاکەیەکی لەگەڵ کردی بۆ بەرژەوەندی و مەسڵەحەتەکانی خۆی چاکە لەگەڵەکە بەس وان نییە خۆی ژیان هەمووی ئەساسی مەسڵەحەتە کە من ئیشێکەکەم یان کەسە ئیشێ بۆ کەسێکەکە بە جۆری مەسڵەحەت و شتانە دەورە بینێ بۆ نە مەسڵەحەت جۆر مەسڵەحەت هەیە کە کەسێک بەرامبەر تۆ ئەیکات وازانە مەسڵەحەتەکە ئەوەیە کە چۆن ئەڵێی بۆی کە تۆ هەمان شتی بەرامبەر بکەیتەوە ناوانە خۆی ژیان مەسڵەحەتە بەڵام مەسڵەحەتێک نا کە بۆ بەرژەوەندی خۆت بێ بەڵکو مەسڵەحەتەکان ئەوەیە کە ئێمە کۆکاتەوە بەیەکەوە. کاک حاجی خەڵکانێک هەن هەتا چاکەیان لەگەڵا بکەیت یاخود بۆ نمونە تا باش بی لەگەڵیان ئەوان باش نین لەگەڵ تۆ. دووڕۆن وانە دووڕۆن وانە بە عەمەل نایە لەگەڵ وانە دوور کەوتە باشترە هەر لەگەڵ وانە دوور کەوتەوە هەر لەگەڵ پیاوی چاکە لەگەڵ پیاوی چاکە ئیشەڵڵا هەر چاکە بێ لەگەڵ خراپە برای خراپە دەرەچێ. ئەی کاک حاجی قەت هەبووە تۆ لەگەڵ خەڵکا باش بیت ئەو پێزانینی بۆ تۆ نەبێت لەگەڵ تۆیا چاک نەبووبێ؟ هەیە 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 دووڕوو هەیە جا دووڕوو هەیە معنای وا چاکە لەگەڵا ناکە پێتەوەدا ئەی بێ ئەبێ گەل پێی چاکەسی دانشی بڕۆی دانشی باشە زۆر جار تۆ کەسەکان بە چاکە زانی بەڵام وانین جا چی لێ یەکەی ئەی کوژی دووڕوو چی لێ ئەوە پێڵێن کوڕی گەڕەک. برادەری کاتی. ئا ئا کوڕی کۆڵا. ڕەفیقی نیوە ڕێگا. ئا ئا. قەت هەبووە لەگەڵ خەڵکا چاک بیت بەڵام ئەو پێزانینی بۆ تۆ نەبێت ئەو چاکەی تۆ نەدابێتەوە؟ بە تەئکید ئازارێکی گرانیشە کاتێک کە تۆ بە نیەتێکی پاک چاکە لەگە کەسێکاکەی بەڵام ئەو وا هەست دەکا لە تۆ ئاقڵترە و تۆی خەڵەتاندووە یان بەڵام مرۆڤ کە چاکە ئەکا نابێ چاکە بۆ ئەوە بکات چاوەڕوانی ئەوە بێ چونکە ئەوە یەکێکە لە کردەوەی پێغەمبەرانی خوا درودی خوان لێبێ کە چاکە ئەکەن چاوەڕوانیان لەوە نییە چاکە بەرامە تۆ چاکە خوا ئەمری پێکردووی کە چاکە بکەیت ئەبێ چاکەکەی چاکە بۆی بەردەوام بێ بۆی خەڵک فێری چاکە بێ لەسەر زەویە ئەوە کە شتێکە نابێ لێ پەشیمان بی و نابێ چاوەڕوانی ئەوەش بی کە تۆ هەر چاکێک کرد مقابلی چاکە بکەیت لەبەرو پاداشتیشی نییە لەوە. ئەبێت تۆ کۆمەڵگا فێری چاکەخوازی کەیت بۆی چاک بی چاکە لەگە خەڵکاکەی و زۆر کاتیش بزانی چاکەکان چۆن ئەەکەی چونکە زۆر کاتەیە بە چاکەوە ئینسان کە چاکەشەکە دوایی تووشی چۆنەڵی خراپە پەرچەکرداریە بێ بەس نابێت لەوەش کە پەرچەکرداری خراپیش بوو نابێت تۆ لە چاکە وازبێنی بە گوێرەی توانە. قسەکەی تۆ زۆر تەواوە ئەومان پێگەێنە کە هەر چاکەیە مرۆڤەکە بە لەبەر خاتری خوا بێت بەڵام پێزانینیش خۆشە وایە خۆ بۆ نمونە کەسێک کە چاکەیەکات بە دڵنیاییەوە بۆ خوایکە بۆ قیامەتێکە بۆ دنیا نیکات بەڵام لەگەڵ ئەوەشدا هەر خۆشە کەسەکە پێزانینی بۆی هەبێت هەر خۆشە کەسەکە چاکەی بۆ بکات زەلامێ بۆ نمونە مرۆڤی وا هەیە تۆ پارە داوەتێ بە قەرز بەڵام ئێستا نایەتە ماڵت لە بازاڕەوە بێنە سەلامێ لێ ناکات ئەمە ئەمە عەزەی دڵی مرۆڤەکان نایەت ڕاستە تۆ بۆ خوا کردووە بەڵام خۆشیشە برادەرەکە وەفای بۆ تۆ هەبێت چاکەی بۆ تۆ هەبێ وانە؟ بە تاکید بە تاکید تۆ چاکە ئەکەی نابێت مقابلی ئەوەی بڵێ ئەبێ مقابلی ئەوە ئەو چاکەم باتەوە بەس ناخۆشە کە تۆ ئەو پێویستی بە تۆیە تۆ ئەچی یارمەتی و هاوکاری ئەوەکەیت لە کاتی پێویستە بەڵام ڕۆژە تۆ پێویستی بەوە نایە بەدەم تۆ شتێکی ناخۆشە بەڵام ئەوەش نابێ کۆڵ بە ئینسان بە چونکە ئێمە گەلێکی مسوڵمانین هەر ئەبێت چاکەکەین چکا چاکە بەرهەمی هەیە خراپە بەرهەمی نییە. کۆمەڵگە ئێستا لە چ ئاستێکە ئەبینی کۆمەڵگەی کوردی لە چ ئاستێکە ئەبینی لە ڕووی پێزانینەوە لە ڕووی وەڵامدانەوەی چاکە بە چاکە؟ وەڵا لە هەموو شوێن چاکەیە و خراپەیە بەس الحمدلله من بە نیسبەتەوە هەندێک شوێنی وڵاتی تری چووم لە گەلی خۆمانە چاکەکار زۆرە و خەڵکی باشی زۆرە نابێ نائومێدیش بین ئێمە ئەبێ بەردەوامیش بین لە چاکە چاومان لەوە نەبێ کە خەڵک خراپە ئێمەش خراپ بین چونکە ئەو کاتە ئێمە ئەج و پاداشمان نابێت ئەو مرۆڤە چاکە کە خەڵک فێری چاکە ئەکات. قەت هەبووە لەگە خەڵکا باش بیت چاک بیت پێزانینی بۆ تۆ نەبێت؟ خۆی مەوزوع چییە پێزانین تۆ کە لە شوێنی خۆتا و لە دەسەڵاتی خۆتا چاکە و کرد شەر نییە چاوەڕێ بکەی چاکەکە وەربگریتەوە بەڵێ بەڵام وەکۆی بڵێ بزەبت بەرامبەر چاکەیەک قەت چاوەڕێوم نەکردووە لە بری چاکەیەک چاکەی وەرگرمەوە بەڵام پێزانینیش خۆشە وایە بەڵێ بەڵێ قەت هەبووە پێزانینیان بۆت نەبێ؟ هەستەکەی بەعزە جار ئەگەر جار وایە لەوانەیە ئەو کەسە مەبەستی پێزانینیش نەبێ هەنی پێ نەزانین تۆ وازانی پێی نەزانیوە بەڵام لای تۆ وا دەرەکەوێ پێی نەزانی لە بەرەی فڵان شتی بۆ نەکردم بەڵام شەرتیش نییە وابیان. ئەگەر هاتوو وابوو هەستت چۆنە بێ لەو کاتەیە؟ زۆر ناخۆشە زۆر پێت ناخۆشە بێ ینی تۆ کە بزانی شتێکە لە ئیشی خۆتا لە شوێنی خۆتا شتێکەکەی بۆ ئەو کەسانی زۆرە لە خۆت کردووە یان تەکلیفێکی بۆ کە یان شتێک لە دەسەڵاتی خۆت نیە هەوڵی بۆی بەڵام ئەو لە بەرامبەرە هیچ بۆ تۆ ناکات لە شوێنی خۆیان سوتفەیەکەیتەوە یا شتێ تەبان تا زۆر زۆر پێت ناخۆشە بێت. باشە کۆمەڵگە ئێستا کۆمەڵگەی کوردی لە چ ئاستێکا بینیت لە ڕووی ئەوەی کە پێزانینان بۆ یەکتری هەبێ؟ باشە تقریبان یعنی کۆمەڵگەی خۆمان هەستەکەیت لە شوێنێکا تۆ ئەونەی کە ئیشێکە بۆ کەسێک کردووە تۆ نەیناسی نە کەس نردێتی بۆ لات بەڵام سەرگەی بە سوتفە لە شوێنی خۆیان کابرا و بینێتەوە تۆ نازانی کە چی بۆ کرۆ بەڵام بان دەکات هاوکاری دەکا ئیشەکە و بۆکە یان یارمەتیەک دات و ئەجا پێ دەڵێت تۆ وەختی خۆی لە فڵان شوێن یارمەتیکی مندا حەزم کرد حەقە بۆ بکەم و یاشێت باشە تا ئاستێکی باشەی بیت. قەت هەبووە لەگە خەڵکا باش بیت چاک بیت هاوڕێی تەنگانە بووبێتی دەستە گرتبێت ئەو پێزانینی بۆ تۆ نەبێت ئەو سوپاس گوزاری تۆ نەبووبێت؟ وەڵاهی ئینسان کە لە ژیانا بوو هەموو مرۆڤەکان ئەناسێت لە باش لە خراپ تەبعەن لەوانەیە بوو بێت ئەرەوەڵا هەستە چۆن بووە؟ وڵی تە خۆ من چاکەکەی خۆم کردووە شەر نییە تۆ کە ئینسان کە چاکەیەکەکە بە مقابل بیکات من چاکەی لەگەڵ بەڵام بکەم سوپاسم کایان نیکە بەڵام پێزانینیش خۆشەی نا تۆ من دڵنیام لە زۆربەمان کە چاکەکەی نیەتمان بەس خی گەورە هیچی دیکە بەڵام پێزانینیش خۆشە. بەتاکید بەڵام تۆ چاکەکە کە ئەیکەی لە نیازیەوە یانیت خەڵک پاداشت باتەوە یا سپاس بکە یا مەسەلەن هەدیەکە بۆ بکڕێ نا تۆ چاکەکە ئیتر شتێکە یە بەسەرتا حاڵەتێکە ئەیکەیت وەنیە تەسەور ناکەم چاوەڕێوە بکەی خەڵک پاداشت باتەوانی ئیتر چاکە لە ناخایە هیوایە پێکرێ هیواژێ پێی ناکرێ. طبعا من کە چاکەم لەگەڵا کردبێ ئەو لەگەڵ منیان نەکردبێ طبعا ئەوە ئینسانێکی سپڵە و پێ نەزانە. نابێ واز بێنێ بێ هەر چاکە بکەین. هەر ئەبێ چاکەکەین چونکە چاکە بەرهەمی هەیە خراپە بەرهەمی نییە. ئیتر چاکە لە ناخا هیوایە. پێ ئەکرێ هیواژێ پێی ناکرێت. دو دەستی دوانت گرت کە دوانەکە پێیان زانی یعنی ئەو دوانەش دەتوانین عینی دەوری من ببیننەوانێ. چاکەکردن یەکێکە لەو سیفەتە جوانانەی کە لە ئیسلامدا ئاماژەیەکی باشی پێکراوە و مرۆڤەکان پێویستە لەگەڵێکدا چاک بن. پەیامی ئەم جارەی ئێمەش ئەوەیە کە خەڵکی فێری ئەوە بکەین کاتێک کە چاکیان لەگەڵدا دەکرێت ئەوانی چاک بن پێزانینیان هەبێت مەرج نییە ئەگەر ڕۆژە لە ڕۆژان تۆ نانێکە بۆ کەسێک کڕی ئەویش هەمان نانە بۆ کڕێتەوە بەڵام پێزانین خۆشە خۆشە مرۆڤەکان بۆ یەکتری وەفایان هەبێت خۆشە مرۆڤەکان چاکە یەکتریان لەلا مابێت و بڵێن ئەم کەسە ڕۆژە لە ڕۆژان دەستی ئێمەی گرتووە هاوکاری ئێمە بووە. بەداخەوە زۆر جار تۆ چاکە لەگەڵ بەرامبەرەکانتا ئەکەی بەڵام بەرامبەرەکانت نەگەڵ چاکەت نادەنەوە زۆر جار دەنگت لێدا ئەبڕن زۆر جار نایەنە ماڵت زۆر جار لە بازاڕا ئەوبێنن سڵاو لێ ناکەن زۆر جار وەکو پێویست ڕێزی لێ ناگرن. ئێمە نامانەوێ وا لە خەڵک بکەین شتەکانی بۆ ڕیایی بێت، چاکەکانی بۆ ڕیایی بێت، یان ئەگەر کەسێ سوپاسی نەکەی ئیتر چاکە نەکاتەوە. ئێمە هەمومان کاتێک کە چاکەیە دەکەین بە دڵنیاییەوە نیەتمان بۆ خوای گەورەیە، پاداشتەکەمان لای خوا ئەوێت، لای مرۆڤەکان نامانێت، چونکم لەوانەیە مرۆڤەکان نەتوانن چاکەی ئێمە وەکو خۆی بدەنەوە، چون جاری وا هەیە تۆ چاکە لەگە کەسێکا ئەکەی تەنها خوا توانێت پاداشتی ئەو چاکەی بداتەوە نەک مرۆڤەکان. کەمن ئەو کەسانەی کە بۆ ڕیایی و بۆ خۆدەرخستن ئەو کارانە ئەنجام ئەدەن. بۆیە نیەتی ئێمە پێزانینە، مەرج نییە تۆ دەقاو دەق، کوت و مت، وەکو خۆی چاکەکە بدرێتەوە. بەڵام خۆشە مرۆڤ ئەگەر وەفای هەبێت، پێزانین بۆ کەسەکە هەبێت، ئەو کاتە بەرامبەریش هەست بە ئارامی دەکات، هەست ئەکا ئەو چاکەی کە کردوێتی لەگەڵ کەسێکا کردوێتی بەڕاستی شایەنیەتی، قابیلەتی. زۆر جار مرۆڤەکان بەهۆی ئەوەی کە بەرامبەرەکانی پێزانینیان نییە، پەشیمانە لەوەی چاکەی لەگەڵا کردوون. ئەمەش هەڵەیە، چونکم هەر دەبێت نیەتەکە بۆ خوا بێت، بەڵام وەکو وتمان پێویستە مرۆڤ پێزانینی هەبێت بۆی چاکەکردن بەردەوام بێت، چونکە زۆر جار بەهۆی خراپی مرۆڤەکانەوە، زۆر جار بەهۆی ئەوەی کە مرۆڤەکان پێزانینیان بۆ کەسێک نەبووە، ئیتر بوونەتە هۆکاری ئەوەی کە قەبعی چاکە بکەن لەگەڵ خەڵکانی ترا. کەسەکە وتوێتی فڵان کەس و فڵان کەس و فڵان کەس چاکەم لەگەڵا کردن، وەفایان بۆم نەبوو، پێزانینیان بۆم نەبوو، ئیتر شەرتە چاکە نەکەم، درگای چاکەیان بەهۆی ئەمانۆ داخستووە. بۆیە ئێمە هیوادارین بۆ ئەوەی چاکەکان بەردەوام بێت، مرۆڤەکان پێزانینیان هەبێت. کردوومە، یانی لەوانەیە چاکەم کردووە، لەوانەیە خراپەشم کردووە، بەڵام ئەوەی چاکەم کردووە چاوەڕێی پاداشتەکەی نەبووم. بەڵام پێزانین خۆشە. پێزانین خۆشە تەواو. هەیان بۆ بەرامبەرت؟ بە تەئکید هەیان بووە. هەبووە نەیبێ؟ هەش بووە نەیبووە بە تەئکید. ئەو کەسانەی کە نەیان بوو هەستت چۆن بووە؟ وەڵڵاهی ئەو کە یانی ئیتر یاومەتە دەست خوا. هەست ناکەی کە مرۆڤەکان ئەگەر پێزانینیان بۆ یەکتری نەبێت زۆر جا ئەمە دەرگای چاکەکردن دائەخات کەسەکە ئەڵێ لەگەڵ فڵان کەس و فڵان کەس و فڵان کەسە من چاکەم کرد و پێزانین بۆم نەبوو ئەمە ئەبێتە هۆکاری بۆی درگا لە خەڵکی تریش داخات چاکەی لەگەڵا نەکا؟ بە تەئکید وایە یانی چونکم تۆ یا من کە چەند چاکیەک چەند کردەوەیەکی باشم کرد لەگەڵ چواردەورەکەمە کە بزانم هیچ یعنی بێ منەتن لەوانەیە تر منیش ئەوەنە نەتوانم هاوکاری خەڵک بکەمەوە. ئیتر ئەو کاتە هەموو کۆمەڵگا بە یەک چاو سەیرەکەی. بە تەئکید. ئەزانی بۆ؟ لەبەرئەوەی کە تۆ کە توانیت هاوکاری هەموو کەسی دەستی دوانت گرت کە دوانەکە پێیان زانی یعنی ئەو دوانەش ئەتوانین عینی دەوری من ببیننەوانێ ئەجا ئەگەر من خراپ بووم و بەرامبەرەکەم خراپێ هەمووی بەعام کۆمەڵگا تێگەچێ. کەواتە پێزانین بەردەوامی ئەدا بە چاکەکردن. بە تەئکید بە تەئکید هەموو کات وا بووە. تۆ چاکەی خۆت بکە مەسەلەی کوردی هەڵە لە چاکەی خۆ بکە نازان بێ بەدەم ئەو شتێکی وایە. تۆ چاکەی خۆت بکە تر بەرامبەرەکە چۆن بیرەکاتەوە با وا بیرکاتەوە. کۆمەڵگەی کوردی لە ئێستایا لە چ ئاستێکا بینی؟ وەڵای کۆمەڵگەی کوردی لە ئێستایا بڵێم لە ئاستێکایە بەڕاستی هەموو کاتێک هەموو کات کورد بەعام عەتفێکی هەبوو عەتفێکی تیا بووە دەستی هاوکاریان هەبوو هەموو کاتێک یعنی بۆ نمونە بڵێم ئەوەی دوژمنەکەشمان لێی بقەومێ کە پاڕایەوە کوردەکە چێ بە هانایەوە بەعام وا بووە بەڕاستی میلەتی کورد هەروە بە عاتفی ماوەتەوان و توانیوێتی یعنی پێگەی خۆشی بەڕاستی هین بکات بڵێم ڕابگرێت. قەت هەبوو ڕۆژە لە ڕۆژان لەگەڵ بەرامبەرەکانتا چاک بیت بەڵام ئەوان پێزانینیان بۆ تۆ نەبێت سوپاسی تۆیان نەکردبێت؟ زۆر جار زۆر جار زۆر جار ئەو ئێمە هەموو جارێک ئەڵێن ئەڵێن کە کەسە ناوچەوانمان سیانزە یان نمەکم حەرامە تێگەی چاکە لەگەڵ چ کەسێکاکەم بە نەوعێکی کە ڕەت فعلەکەی چۆن بووە؟ هەست چۆن بوون چییە تۆ لەوان لە ناختا لەوانەیە لە ناختا تۆ. پێت ناخۆش بوو بێ. ئازار دراوی. ئازانی چۆنە ئازار ئەدرێ ئازارەکەی بەڵام ئەوەیە تۆ پێت خۆش نییە ئەوەی بیتەوە پێت خۆش نییە تۆ چاکەت لەگەڵا کردووە وانە بەس پێت خۆش نییە بەم باشتری پێی بڵێیتەوە ئەوە بکەیتەوە بەڵام بەچی بێڵیتەوە بە هەڵسکەوتەکانێ سەلامی لێ ناکەی وەکو جاران هاتوچۆی ناکەی وەکو جاران تەعامولی لەگەڵان ناکەی بۆ شەوە ئازارە درێی طبعا طبعا ئەگەر جەنابت بۆ منە لەگەڵ چەند کەسێکا چاکە بکەیت و ئەوان پێزانینیان بۆ تۆ نەبێت پێ دوانی ئەمە بێتە هۆکارێ بۆی کە درگای چاکە لە تۆ بگرێنی تر جارێکی تر بڵێ چاکەم لەگەڵ چەند کەسێکا کرد وەفایان بۆم نەبوو چاکیان بۆم نەبوو وەکو پێویست پێزانینە بۆم ئیتر شەرتە چاکە نەکەم زۆر قەزی ئەم بڕیارە ئەدا چەند بڕیارێکی غەڵەتە بەڵام بەڵام زۆر جاگاتەوە قەناعەتێک کە ئیتر چاکە لەگەڵ خەڵکانەکە ئەزانی چی ڕۆحەکەم با ئێمە ئێسا خۆمان لە دوو دوور نەخەینەوە لە شتەکان ئەم قسە ئەم پرسیارەی کە تۆ ئەیکەی بە شێوازێکی کۆمەڵایەتیەکەی بەس ئێستا واقعی سیاسیەکەمان ئاوای لێ هاتووە تێگەی هەموو حیزبەکان هەموو حیزبەکان ئەو چاکە لەگەڵەوەکە ئەو بۆ نەعیچکە جاگوێتەوە ئەو چاکەیەکات ئێستا تۆ ئەم هەموو حیزبانە چاکە لەگەڵ یەکێتی پارتیەکە پارتی لەگەڵ گۆڕانێکە گۆڕان لەگەڵ پارتیەکە لەگە هیچیان ڕەتفعلێکی باشیان نامێنێتەوە تێگەی ڕۆحەکەم ئەمە تۆ لە کۆمەڵایەتیەوە پرسیارەکەکەی بەڵام زیرەکانە واقعەکەی ئەمڕۆ ئەکەیت کاڵی نا کۆمەڵایەتیە لەبەرەوەی شاشەکەی تۆ نەکاتە بەس ئەم وڵاتە ئاوایە بەساقم. قەت هەبووە لەگە خەڵکا چاک بیت بەڵام ئەوان پێزانینیان بۆ تۆ نەبێت چاکەی تۆیان. زۆریش بووە برادەری زۆر نزیکیش بووە چونکە بەردی گەورە لە نزیکەوە بەرز دەکرێتەوە زۆر سوپاسگوزاریشم پێی نەزانیوە بەگرە خیانەتیشی لێ کردووە. هەستت چۆن بووە؟ تەبعەن هەستی برینارەکات زۆریش. هیچیشی بۆ ناکرێ لەگەڵیا. باشە ئەوەی کە بەڕێز باسی ئەکەی بۆ نمونە تۆ لەگەڵ چەند کەسێکا چاکو کردبێت و ئەوان پێزانینیان بۆ تۆ نەبێت ئەمە نابێتە هۆکارێ بۆی کە ئیتر درگای چاکە دابخرێ لەگەڵ خەڵکی ترا چون زۆر جار کەسەکە ئەڵێ وەڵام من چاکەم لەگەڵ چەند کەسێکا کرد ئاوم بەرامبەرە ئەمە کەسە نزیکان ئاوایە بێگانەیە چۆمە ئیتر درگای چاکەکە دائەخا پێت وانیە ئەمە درگای چاکە دائەخا؟ بە تاکید دایەخا ئیتر خەڵک ئێستا ئمڕۆ ئەمڕۆ ئەو ڕۆژەیە. خوشک و برا نەماوە برادەراتی نەماوە کەسایەتی نەماوە هیچی نەماوە زۆر زۆر کەم بۆتەوە یعنی ئەزان سوور ئەزانێ محتاجی چاکەی ناشیکا پیاوەتی پێشوەخت ناکەم لە بەرەوێ بێ بە دوای بێ بە زەرەر بۆ من. کەواتە ئەگەر مرۆڤ هەڵەیە بکات هەر ئەو هەڵەیە نییە چەند هەڵەی کە بەدوای خۆیان هێنێ. بەڵێ ڕاستە زۆر ڕاستە تەواو قسەکە تەواو. داواکاری چیە بۆی خەڵک پێزانینیان بەرامبەر چاکەی یەکتری هەبێت؟ وەڵی داواکاری چی ئەو شتانە لە قسە دەرچوو ئەوە نەکراوە خەڵکان هەمووی خۆی وریایەوە ئەزانێ چیە بەڵام هەندێک کەسێ بەخوا چەند قسەشی بۆ بکەی سوادەی نییە تەطبیقی ناکات نە لە خۆی نە لە دەوروبەرەکەشی. قەت هەبووە لەگەڵ خەڵکا چاکە بکەی خەڵک سوپاسگوزاری تۆ نەبێ خەڵک پێزانینی بۆ تۆ نەبێ؟ خەڵک پێ خۆش ئێستا بڵێن دەوڵەمەندمان زۆرە گە بێت ئەو دەوڵەمەندان یارمەتی فەقیرەکان بدەن فەقیرەکان ئەوەندە تینیان لەسەر نابێ بەڕاستی. بڵێ دەوڵەمەند ئەم کوردستانی خۆمان بڵێ هەر حەمووی فەقیرە وانە. باشە دەوڵەمەندیشمان زۆرە. چاکەکردن چاکەکردن ئەگە مرۆڤ لەناویەکە پێزانینیان بۆ یەکتری نەبێت وەفایان بەرامبەر یەکتری نەبێت ژیان بەرەو کوێ ڕوا؟ وەڵا بەرەو ڕوخان دەڕوا بەرەو ڕوخان دەڕوا و کۆمەڵە بەرەو ڕوخان دەڕوا تەبی ئەو چاکە قاعدەیە ڕای دەگرێ ئەرێ وەڵا ڕای دەگەن نەک هە بڵێن هەر خێریشە هەر ڕاگرتنیشی هەیە خێریشە و ڕاشی دەگرێ. قەت هەبووە لەگەڵ خەڵکا چاک بیت و ئەو پێزانینی بۆ تۆ نەبێت ئەو. ئەرە وەڵا زۆر زۆر هەبووە هەتا زەلام هەبووە چەند ساڵ بەیەکەوە بووین دراوسی ماڵمان بووە چاکەم لەگەڵ یا هەبووە چاکەی چۆن ئەنیم لە مەرحەباشم کرد و جوابیشی نامەتەوە حتا مەرحەبایم کرد و جوابی نامەتەوە. هەستت چۆنە؟ واللهی الحمد لله ئێستا باش. وەیە لەو کاتێ لەو کاتیش هەو کاتەش هەرم ان شاء الله خۆی تعالی هیدایەت یا ڕۆژ لە ڕۆژانە بێ لەگەڵ ما چاک بێت و مەرحەبایەکەم جواب یاتەوە. مەبەستم ئەوەیە ینی هەستە کورە بۆی کە کاتێ تۆ بەرامبەرەکە و چاک بووی لەگەڵا بەڵام ئەو پێزانین نەبووە هەستە بە ناخۆشی کردووە. ئەرە والله ئەرە والله زۆر زۆر بە ناخۆشی وەکو تەریق بوونەوەیەک تەریق بوومەتەوە و یعنی تەواو پێی دابەزیوم. باشە خاڵەگە لەوانەیە بەڕێزت لەبەر خاتری خوای گەورە بەهۆی ئیمانەکەتەوە ڕەنگە هەر بەردەوامی لە چاکە کردن بەڵام پێت وانیە کە کەسێ تۆزێ ئیمانی لاواز بێت لەوانەیە بڵێ من لەگەڵ فڵان و فڵان و فڵانە چاکەم کرد ئەو پێزانینی بۆم نەبوو ئەمە نابێتە هۆکاری ئەوەی کە درگای چاکە دابخرێت؟ بەرە وەڵا بەرە وەڵا ئەبێتە درگای چاکە داخرێت چونکە زانین چۆنە مازوو ماتڵ وایە کە تۆ چاکە لەگەڵا کرد جارێک و دوان و سیان ئێ بە هەر بەردەوامی بە لەگەڵ بەش ئینشاڵڵا خوا هیدایەتی با و چاک بێ لەگەڵتا بلەک هەر چاکی نەبوو تۆ تۆ سێ جار توانی بۆ توانی سەلامیشی لێ بکەی. ئەگەر هەر جوابیشی نایەت و تر سەلامیشی لێ نەکەی تۆ گوناهبار نابی لەوەیە ئەو گوناهبارە بەرامبەرەکەت گوناهبارە بێ. مەبەستم ئەوەیە پێنەزانین و چاکە نەدانەوە وا ئەکا کە ئیتر خەڵک ئیتر درگای چاکە دابخات و چاکە لەگەڵ خەڵکی ترا نەکا. نابێ نەوەڵا نابێ چونکە بێ هەر بەردەوامی لەسەری چونکە بەشەر قابیلی گۆڕانە ئەمڕۆ وایە لەوانەیە سبەینێ حاڵەتەکەی بگۆڕێ لەوانەیە باش بگۆڕێ چونکە عومەری کوڕی خەتاب بەو شێوەیە بوو دوایی گۆڕا بوو بۆ ئینسانەکەوا شەیتان لێ ترسا. یان لەوانەیە ئینسان بگۆڕێ بۆ ماوەیەک هەر بەردەوامە لەگەڵ بەشی وڵا خوای تەعالا هیدایەتی با چاک بێ لەگەڵ. قەت هەبووە چاکە لەگەڵ خەڵکا بکەیت و پێزانینی بۆت نەبێ؟ بە تاکید زۆرە لەوانەیە بۆ تۆش هەمان شت هەبووبێ. بۆ هەمومان ئەم شتە هەیە. تر ژیان خۆی وا دروست بووە، مرۆڤەکان بە شێوەیەکی ناڕازی و بە شێوەیەکی پێنەزانانە دروست بوون، هەر واش ئەمێنێتەوە مرۆڤایەتی. ئەگەر ژیان بەو جۆرە بێ کە مرۆڤەکان پێزانینیان بۆ یەکتری نەبێت، لەگەڵ یەکە کە کاتێ چاکەی لەگەڵا کات کەسی بەرامبەر وەفای بۆی نەبێت، کەسی بەرامبەر چاکەی کەسەکە نەداتەوە، ژیان ئاراستەی بەرەو کوێ ئەچێ؟ خۆی ئێستا ژیان کە ئاڕاستەی بەرەو ئێرە ڕۆیشتووە تا ئێستا ئەمە هۆکارەکەیەتی کە هیچ کامێکمان پێنەزانین و ینی ژیانمان کردوتە شتێکی هیچ کە ژیان گەشتۆ بەم ئاقارێ ئێستا کە هەمومانە بینین کە کەس کەس ناناسێ کەس حساب بۆ کەس ناکە هەر ئەو شتەیە کە ئێستا تۆی پرسی کە ئێستا هەمومان تێکەوتوین. کەواتە کۆمەڵگای کوردی گەشتە ئەو ئاستەی تا ڕادەیەکی زۆر پێزانینیان بۆ یەکتری نەبێ؟ خۆی کۆمەڵگەی کوردی کۆمەڵگەیەکی تەقالیدە. تەقالیدی ئەم وەوە کاتەوە کۆمەڵگەیەک نییە کۆمەڵگەیەکی سەرکەوتوو بێ. هەمومان بەس بە دوای وتی وتی و بێن و بگرە و بەردە دەکەوین. بە دوای شتێ ناکەوین کە ژیانی خۆمان بێت و ژیانێک بێت بەرەو ئاقارێکی باش بیبەین. ئەو کۆمەڵگەیەش هەر سەقەتە بێت تاکو لەسەر ئەم بیروڕا بێ. ئەگەر کۆمەڵگایەک لە ناو یەکترییا چاکەیان کرد و پێزانینیان بۆ یەکتری نەبوو، ئەو کۆمەڵگایە بەرەو کوێ ئەڕوا؟ داڕمان، داڕمان. خۆزگە بە خۆزگایی خوا، خۆزگە بە خۆزگایی خوا ویژدان هەبوایە، زەمیر هەبوو. ئەگەر ویژدان و زەمیر هەبووە، ئێستا ئەم وڵاتە ئاوای لێ نەهات. ئەم وڵاتە کەس ساحێبی نییە. پەیامەکانی هاوڵاتیان بەو جۆرە بوو کە بەڵێ خۆشە مرۆڤ پێزانینی بەرامبەر بە خەڵکی هەبێت کاتێک کەسێ چاکەی لەگەڵدا دەکات، چونکە لە ڕووی دەروونیەوە ئەگەر کەسێ سوپاسی بەرامبەرەکەی کرد هەست بە ئارامی دەکات، ئەگەرچی مرۆڤەکان زۆر جار لەبەر خاتری خوا چاکە لەگەڵ یەکتریدا دەکەن، نیەتەکەیان تەنها بۆ خوایە و پاداشتیان لە خوا دەبێت، بەڵام خۆشیشە مرۆڤ پێزانینی بۆ بەرامبەرەکانی هەبێت بۆ ئەوەی دەرگای خێر و چاکە دانەخرێت، چونکە زۆر جار بەداخەوە بەهۆی خراپی مرۆڤەکانەوە کە بەرامبەر بە یەکتری چاک نابنەوە، کە سوپاسگوزاری یەکتری نابن، کەسەکان ئەچن بە ڕقا و دەڵێن ئیتر شەرتە چاکە لەگەڵ هیچ کەسێکی دیکەدا نەکەم. بۆیە پێنەزانین، بۆیە وەڵامدانەوەی بەرامبەر بە چاکە، وەڵام نەدانەوەیان بۆ ئەوەی کە تۆ پێزانینێ بۆی هەبێت، ئەبێتە هۆکارێ بۆی کە دەرگای چاکە دابخەی. بۆیە هیوادارین تۆی بینەر، ئەوەی کە گوێی لە دەنگمانە، ئەوەی کە ئەمان بینێت، نەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە دەرگای چاکە لە خەڵکی تر دابخات. هەمیشە پێزانینی هەبێ بۆ بەرامبەرەکانی بۆ ئەوەی چاکەکردن بەردەوام بێت. تۆ سوپاسگوزاری بەرامبەرەکانت بە تا بەرامبەرەکانیش هەست بە خۆشحاڵی بکەن و چاکەی زیاترێ لەگەڵا بکەن بۆیە لەگەڵ خەڵکی دیکەشا چاکە بکەن. هیواداری مرۆڤەکان پێزانینیان بۆ یەکتری هەبێت. هیواداری مرۆڤەکان وەفادار بن. هیواداری مرۆڤەکان چاک بن لەگەڵ یەکتریدا تا چاکەکاری بەردەوام بێت. پەیامی ئەم جارەشمان گەیشتە پایان. تا پەیامێکی تر هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین. خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.